ستران عەبدوڵڵا ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لە پسراوی مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان پاشەوەی لە ماوەی ڕابردوودا لەگەڵ پارتی دیموکراتی کوردستان ململانەیەکی توندی ئەنجامدا و کۆتایی بەو ململانەیە هاتوو ئەوەی ویستیان دەستیان کرد. بەڵام ئێستا لێنزی کامێراکەی ڕۆوبەغدا سوڕاندووە و نووسیویەتی ئەم زەمەنە هەمووی لە کاتی عێراقیەکان ئەڕوا لە وەخت و سەعات و دوا ڕۆژیان ئەڕوا تێکرا ناویان لێناوە بنبەستی سیاسی و خەرجیەکی زۆر و بە هەدەردانێکی زۆرتر جەختی کردووەتەوە لە وڵاتان بیرۆکەی سیاسی تازە یان ڕەوتی سیاسی تازە پەیدا بن دەبنە باعیسی دەوڵەمەندی و زیندوێتی و جۆشدانەوەی کایی ژیان لە عێراق ئەمانە ئەبنە هۆی چەقبەستووی لە جێی خۆڕاوەستان و پێکوتەی بێمانە دەبنە سەرباری دەردەکان و ژمارەیان دووکەڕەت دەکات گوایە دوای 19 ساڵ لاکەوتنی بتی سەدام لە ناوجەرگەی بەغدا ئەمەی دێ دەورانێکی تازە و لاپەڕەیەکی سپیە کە عێراقە تازەترەکان لە بڕیەکەنەوە لە جێی عێراقی تازەکانی دوای پرۆسەی ئازادی و هاتنە سەر حکم لە درێژەی نووسینەکەیدا شێخی ڕۆژنامەنووسانی یەکێتی نووسیویەتی ئاخرە باخن وەک تورکمان ئەڵێ وا لە جێی کردنەوەی گرەی دەست گرەی دەم و لێ و ئازاردا و پەتی زبری تەڕ دەکەنەوە ئەگەر جاران گوایە کێشەی بەشبەشێنە و دابەشکاری کورد و شیعە و سونە بوو وا دەبینین سێ کێشە بۆتە شەش دوو شیعە و دوو سونە و دوو کورد جا ئەمانە جیا لە یەکتری لە دوو وڵاتی جیا سیاسەت ناکەن بەڵکو هەر لە عێراق و هەر لە ڕاڕەوەکانی بەغدا بەریەکەکەون سران عەبدوڵڵا ئاماژەی بەوە کردووە دەرەنجامی ئەم قەرەباڵخێوەیە لە جیاتی گۆڕانکاری بە گوژم و بنچینەی دەبینین کارەکە لە نیوەڕێ پەکی کەوتووە نرخەکەی عێراقیەکان ئەیدەن ئۆبال بە ئەستۆی ئەوانەیە نە بنەمای تەوافق ڕەچاو دەکەن و نە بە تەوافق بە دوای چارە دەگەڕێن گشتی تەلەف و زیانە لە ڕۆژ و ژیانی خەڵک ئەڕوا جاسبەی ئەم یاریە سیاسیە کەس خاوەندارەتی لە زەرر و زیانەکانی ناکات و نایان بژێرێ مەگەر بەناوی تەلەف و خۆڕاییەوە قەید بکرێت یان وەکو ڕستە بەناوبانگەکەی ئەکتەری ناسراوی میسر یەحیا شاهین لە لاپڕەی ڕۆمانی بین القەسرەین نەجیب مەحفوظ گوتی بنووسە کەلوپەلی ئەوتۆ کەشنەی شەماڵ بە فیڕۆیدا وەک دەبینین ڕاستەوخۆ ناوی پارتی دیموکراتی کوردستان و سەدر و حەلبوسی لە وتارەکەی نێنەوە بەڵام وتارەکەی بۆمبێکی ترە بە هاوپەیمانیە سێ قۆڵیەکەیەوە ناوە